دەمێکە. دەمێکە. ئا ئا دەمێکە. وتە 36. بەخوا 36 سەعاتە وەجبەیەکمان نەڕۆشتۆتەوە بۆ ماڵەوە. بارانبارین بەردەوامی هەیە، تیمەکانی پاککردنەوەی ئاوەڕۆ بە بەردەوامی لەسەر شەقامەکانن، زۆرێکیان 36 کاژمێرە نەگەڕاونەتەوە بۆ ماڵەوە، ئەوەی ئەیبینن لە ئێستادا سەرقاڵی بەردانی ئەو مەنهۆڵەن. لێرە کاک مەحموو لێک بەڕێوبەری ئاوەڕۆکانی سلێمانی لە شارەوانی سلێمانی سڵاو لێبێ کاک مەحموو ماندوو نەبن. چاوەکەمن. چەند کاتژمێر نەخەوتووی؟ وەڵاهی دەمێکە. دەمێکە. ئا ئا دەمێکە. وتە 36. بەخوا 36 سەعاتە وەجبەیەکمان نەڕۆشتۆتەوە بۆ ماڵەوە. چیتان کردووە بۆ ئەوەی کە ئاستەنگی ئاو دروست نەبێ؟ هەموو تیمەکانمان لە ئامادەباشیایە، ئەوەی توانیبێتمان کردوومانە بۆ ناو شاری سلێمانی، بۆیە نەیەڵین هیچ ئاستەنگێکی هاتوچۆ لە ناو شاری سلێمانیا دروست ببێ. دوێنێ شەو تیمەکان بە بەردەوامی لەسەر شەقامەکان بوون بۆ ئەوەی لە هەر شوێنێکا گرفتێکی کۆبوونەوەی ئاو دروست بوو بە زووترین کات چارەسەر بکرێ و ئەم بەیانییە کە هەموومان هەستاوینەتەوە لە خەوە هاتووین بۆ دەوام لە هیچ شەقامێکا ئاستەنگی هاتوچۆ نەبووە لە ناو شاری سلێمانیا. دوێنێ شەو هیچ کۆبوونەوەیەک و ڕێگیرانێ نەبووە؟ زۆر کەم هەبووە، بە کاتێکی زۆر کەم و دیاریکراو تیمەکان توانیویانە بگەنە ئەوێ و چارەسەری بکەن. چۆن واتان کرد کە ئەمساڵ ئاو کۆبوونەوە دروست نەبێت، ئاو نەچێتە ماڵانەوە؟ زۆرترین کارمان کرد لە ناوەڕاستی مانگی نۆوانێ بەپێی ئەو بەرنامەی لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی دانراوە، هەموو تیمەکان دەستیان کرد بە پاککردنەوەی باراناو و مەنهۆڵەکانی ناو شاری سلێمانی و هەموو شەقامە گشتیەکان بە هاوکاری تەبعەن کۆمپانیاکانی پاککردنەوەی خۆڵ و خاشاک لە ناو شاری سلێمانیا توانرا زۆرترین باراناو لە ناو شارا پاک بکرێتەوە بۆ ئەوەی کەمترین ڕووداوی نەخوازراو دروست ببێ. زۆر سپاس بۆ بەڕێزتان. ئەوەی ئەیبینن ئەمە تیمەکانن بەس بەداخەوە ئەوەی کە من تێبینیم کرد هەندێک لە شۆفێران پابەند نین ئەچن ئاوەکاکەن بە کارمەندەکانە شۆفێری بەڕێز کاتێ شۆفێریەکەی ئەوانە بۆ خزمەتی تۆ لێرە و شەقامە پاکەنەوە نەبێت چوە لای خۆیان کە لێرە ئەوان بەبێ گوێدانە هیچ شتێک لێرەن تاوەکو ئەو شەقامە پاک بکەنەوە سڵاوتان لێبێ ماندوو نەبن چۆنن ئەرە چیەتیەوە گیرابوو گیرابوو بەلێ. چی تیا بوو؟ وەڵایی تۆزێ خۆڵە خاشاکی تیا بوو گیرابوو دێ بەرمان نا. ئەیبینم هەندێک لە شۆفێران کە لێرەوەیەن ئاوەکاکەن بە ئێوەیە. ئارەوەڵا چیە پێشی دەست دەستیشی پێ دەستیشی لە بەرزەکەی دەڵێ هێواش هەر سەریعیە. تا چەندێک شۆفێران ڕێز لە ئێوە ئەگرن؟ وەڵایی زۆر ڕێزمان لێگرن و زۆر ئیحترامان لێگرن بەس ئاوەکە وەستاوەتەوە ئیش مەجبورە چاتەکە سەریعە. لە کەیکەوە لە دەوامی؟ وەڵا لە هەشتەوە. لە هەشتەوە. بەڵێ. دوێنێ لە دەوام بووی؟ نەوەڵا. لە دەوام نەبووی دوێنێ؟ نا. زیاتر مەنهۆڵانە چی تیایە؟ بۆ نمونە چی تیا کۆ بێتەوە؟ ئێستا بۆ نمونە بەزۆری دەبەیە. دەبە بەزۆری دەبەیە. بەزۆری دەبەیە. دەبەی ئاو؟ دەبەی وەڵا ئاو. هیچی ئێمەشیان نێشت ماشەڵڵا. دەبەی ئاوە بەزۆری. ئارەوەڵا لەم سەرجادە زۆری بە سەرە مەنهۆڵەکانی زۆریان نەماون. ئی ئەوەشە یەکجار. ئی ئەوەیە زیاتر. ئارەوەڵا. خەڵکەی بە. خەڵکەی دزێ. دەستەکانت خۆش بێ. بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە تیمەکانی پاککردنەوەی ئاوەڕۆن لێرە سەرقاڵی پاککردنەوەی ئەو مەنهۆڵانەن تاوەکو ئاستەنگی هاتوچۆ دروست نەبێ. هەندێک لە شۆفێران لە ئاستی ئەمانە هێواشێکەنەوە هەندێکی دیکەشیان بێ ئەوەی گوێی باتیە ئاوەکاکە بە لەشیانەوە کۆی کە مرۆڤێک نەبن و لێرەیە سەرقاڵی پاککردنەوەی ئەو مەنهۆڵە نەبن.